ما سرور بارزانی بنیازه شوێنی وەزیرەکانی یەکێتی پڕ بکاتەوە و دەڵێ ئیژوان ناڕوات ناچارین خەڵکی دیکە بخەینە شوێنیان. سەرچاوەکان باز لەوە دەکەن کە مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە کۆبوونەوەی ڕابردووی ئەنجومەنی وەزیراندا وتوویەتی چەند جارێک بە فەرمی و نافەرمی پەیامم بۆ وەزیرەکانی یەکێتی ناردووە بۆ ئەوەی بگەڕێنەوە بۆ کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران، بەڵام ئەوان وادیارە بە نیاز نین بگەڕێنەوە، بۆیە ئیژوان ناڕوات ناچارین شوێنەکانیان پڕ بکەینەوە بە خەڵکانی تر. شایانی باسە کە زیاتر لە پێنج مانگە قوبە تەڵەبانی جێگری سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان و سەرۆکی تیمی یەکێتی لە حکوومەت نەچۆتە ناو کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران و بایکۆتی کردووە لە ڕۆژی 11 مانگی 12 ساڵی 2022ەوە وا تا ماوەی سێ مانگە وەزیرەکانی یەکێتی دانیشتنەکانی ئەنجومەنی وەزیرانیان بایکۆت کردووە و تەنیا لە وەزارەتەکانیان دەوام دەکەن. ڕۆژی 27 مانگی دوی ساڵی 2023 مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی ئومێد سەباحەوە کە سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانە بە نووسراوێک داوای لە وەزیرەکانی یەکێتی کردووە بگەڕێنەوە بۆ ناو کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران. بە پێی زانیاریەکان چوار ڕۆژ دواتر و بە دیاریکراوی لە ڕۆژی دووی مانگی سێی ساڵی 2023دا وەزیرەکانی یەکێتی بە نووسراوێک وەڵامی نووسراوەکەی ئومێد سەباحیان داوەتەوە و لەبارەی بەشداری نەکردنیان لە کۆبوونەوەکانی حکوومەت دەڵێن یەکەم هیچ پێشێلکاریەکی یاسایی و پەیڕەویمان ئەنجام نەداوە، بەردەوامین لە بەجێگەیاندنی ئەرکەکانمان و ڕایکردنی کاروباری وەزارەت و هاوڵاتیان. دووەم، ئامادە نەبوونمان لە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران هەڵوێستا لە بەرامبەر نیگەرانی و سەرنجەکانمان لەسەر ڕەچاونەکردنی پرەنسیپی هاوبەشیکردن لە بڕیاردان و شێوازی بەڕێوەبردنی حکوومەت و بەربەست لە بەرامبەر پیادەکردنی دەسەڵاتەکان. چەندین جار ئەم گلەییانەمان بە نووسراو لە کۆبوونەوە هاوشەکانمان لەگەڵ تیمی وزاری پارتی بە پێشنیاری چارەسەرەوە خستۆتە ڕوو بەڵام بێوەڵام ماونەتەوە. سێم، بە پێی یاسا و دەستور وەزیرەکان لە بەردەم پەرلەماندا بەرپرسیارەتیان دەکەوێتە ئەستۆ، بۆیە بەردەوام دەبین لەسەر هەڵوێستەکەمان تا چارەسەری گرفتەکان. لە کابینەی نوێمی حکوومەتی هەرێمدا کە کابینەی سێ قۆڵی پارتی و یەکێتی و بزووتنەوەی گۆڕا، یەکێتی جگە لە پۆستی جێگری سەرۆک وەزیران، شەش پۆستی وزاری بەدەستەوەیە. ئێستا تەنیا چوار لە وەزیرەکانی یەکێتی لە وەزارەتەکانیان دەوام دەکەن کە بریتین لە هەر یەکە لە بێگەر تاڵەبانی وەزیری کوشتوکاڵ و محەممەد حەمەسەعید وەزیری ڕۆشنبیری و ئارام محەممەد قادر وەزیری خوێندنی باڵا و دارا ڕەشید وەزیری پلاندانان. ئەمە لە کاتێکدایە کە وەزیری پێشمەرگا شۆڕژ ئیسماعیل دەستی لە پۆستەکەی کێشاوەتەوە و ڕێباز بێرکۆتی بۆ شوێنەکەی کاندید کراوە. خالید شوانی کە وەزیری هەرێم بوو پۆستەکەی چۆڵ کرد و پۆستی وەزیری دادی عێراقی وەرگرتووە، بۆیە یەکێتی ئەحمەد عەسکەری بۆ شوێنەکەی کاندید کردووە بەهۆی ناکۆکی پارتی و یەکێتیەوە لەبارەی گۆڕانکاریە وەزاریەکانەوە. تا ئێستا پەرلەمانی کوردستان کۆنەبۆتەوە بۆ متمانەدان بە وەزیرە نوێکان، بۆیە یەکێتی ئێستا دوو پۆستی وەزاری چۆڵ بووە.